سڵاوتان لەبێ و ئەوکاتتان باش بینەرانی تەلەفزیۆنی پەروەردەی هەولێر. من شێرزاد ستێقم، ئەڵقەیەکی تری بەرنامەی ئەزموونی پۆلتان پێشکەش دەکەم. بەڕێزانم، بۆ ئەم ئەڵقەیە باس لە ئەرکە پیشەیەکانی بەڕێوەبەر دەکەین لە بەڕێوەبردنی قوتابخانەدا. بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز مامۆستا سامان ئەنوەر بەڕێوەبەری قوتابخانەی بیۆکەی سەروو بنەڕەتی دەکەین. مامۆستا گیان زۆر بەخێر بێی. زۆر سپاس دەکەم. زۆر بەخێر بێی. مامۆستا دیارە بەڕێوەبەر هەم وەکو مامۆستا، هەم وەکو پەروەردەکار، هەم وەکو کەسێکی ئەزموندار لە بواری کارگێڕیدا کۆمەڵێک ئەرکی زیاتری دەکەوێت سەر لەوەی کە وەکو مامۆستایە کە لە قوتابخانەدایە. دەمانەوێت لە پرسیاری ئەوە دەست پێ بکەین، ئەرکە پیشەیەکانی بەڕێوەبەر لە بەڕێوەبردنی قوتابخانەدا چییە؟ مامۆستای بەڕێز، پێش ئەوەی بێمە سەر وڵامی پرسیارەکەی جەنابت، دەمەوێ باسی ئەوە بکەم کە کاری بەڕێوەبردن کارێکی قوربانی دەوێ، چونکە زۆر ماندووبوونی تایە، لەبەر ئەوەی لەگەڵ کۆمەڵێک لەگەڵ مامۆسایانی، ینی هەریەکە بە ڕەنگێک، هەریەکە بە بیرێک، هەریەکە لە ژینگەیەکە پەروەردە بووە، دێتە قوتابخانەکەی تۆ. زۆر زەحمەتە، ئاستەمە بتوانی تۆ لەگەڵ ئەو هەموو ڕەنگە و لەگەڵ ئەو هەموو کەسانەیە بتانی گونجاوبی. ئەوەش دەبێت کاری بۆ بکەیت و بتانی یعنی ئەوەیەکیان بۆ بکەی، خودناسیەک و ناخناسیەکیان بۆ بکەی، دوایی بتانی لەگەڵ ئەوانە بۆ ئەوەی کەوا ئاستەنگەکان کەمتر بێ لە قوتابخانەیە. مامۆستا، کەواتە بەرپرسیارەتی یەکەم ئەوەیە کە تۆ وەکو بەڕێوبەرێک کۆمەڵێ ئەرکی بەڕێوەبردن و ئیداری لەسەر شانە. جگە لەوە ئەرکی سەرەکی تر چییە کە بەڕێوەبەر پابەند دەکات بەوەی کە لەو چوارچێوەیەدا دەرنەچێت؟ یەکەم کاری بەڕێوبەر ئەوەیە کە ئەرکی بەڕێوبەر بەدواداچوونی دەوامی مامۆستایان و قوتابیان بکات. ئەوە زۆر زۆر گرنگە. یعنی سەرەتا کاری بەڕێوبەر ئەوەیە کە بەدواداچوونی دەوامی مامۆستایان بکات و لە دوای قوتابیان بتوانێ لە ڕێگەی ئەو دەوامەوە بەڕێوەیان ببا و هەروەها دابەشکردنی وانەکان بەسەر مامۆستایاندا، دابەشکردنی وانەکان بەسەر مامۆستایانی پسپۆر، هەریەکە پسپۆڕی خۆی. ئەگەر مامۆستایەکی ئینگلیزیە، دەبێت تۆ ئینگلیزی بدەیتێ، زانستە دەبێت دەرسی بەوانەی زانست بڵێتەوە، بۆ ئەوەی کەوا ئەوە ئیشی بەڕێوبەرەکەوە بتوانێت بە پێی پسپۆڕیەکان بابەتەکان دابەش بکاتە سەر مامۆستایان. مامۆستا، هەندێک جار لە قوتابخانەیەکدا وا ڕێک دەکەوێت لە پسپۆڕیەتێکدا سێ مامۆستا هەیە بە هەمان بڕوانامە و بە هەمان پسپۆڕێت و لەوانەیە لە مەسلەی خزمەت جیاوازیان هەبێ. لێرەدا بەڕێوبەر چۆن ئەرکی خۆی دەبینێت کە بتوانێت هەر سێ مامۆستا بهێڵێتەوە لە قوتابخانەکەی و بەڵام دابەشیان کە بۆی بتوان ئەرکە پەروەردەیەکان جێبەجێ بکەن؟ بەڵێ، زۆر جوانە. مامۆستای بەڕێز، زۆر جار لە گوندەکانە ئەبینی مامۆستایەکان دوو مامۆستای ئینگلیزی هەیە و دابەش بووەتە سەر زۆربەی بابەتەکانە. ئەوجا دێ مامۆستا بەڕێوبەر کار لەسەر ئەوەکە مامۆستا لە چی بابەتێکەوە نزیکە، لە چی بابەتێکەوە. مەسەلەن بۆ نمونە بیرکاری ئەڵێتەوە، بابەتی ئیختیساسی بیرکاریە، پسپۆڕی بیرکاریە، ئەتوانێ زانستیش بڵێتەوە، ئەتوانێ زانستیش بڵێتەوە، ئەتوانێ یاخود زمانی کوردی ئەڵێتەوە، حەزی لە زمانەکانی کە ئەتوانێ لەگەڵ یا عەرەبی بڵێتەوە پێی باشە، یا وانەیەکە بتوانێت دانیشتنێکیان لەگەڵ بکا و زۆر جار مامۆستاکان خۆیان ئەڵێن وەڵا من زانستەکە بدە، من پێم خۆشە زانستەکە بڵێمەوە، یاخود وەڵا مامۆستا ئەڵێ عەرەبێکە، تخوا عەرەبی، وەڵا من عەرەبیم باشە، شارەزاییم هەیە لە زمانی عەرەبی، با عەرەبێکە بڵێمەوە. ئەوە لەسەر ئەوەی کەوا لە نێوان بەڕێوبەر و مامۆستایانە دەبێ ئیتیفاقێ بکرێ لە چی بابەتێکەوە نزیکە و بتوانی حەقی بداتەوە. زۆر جاش تەجروبەمان هەیە مامۆستا شێرزاد، تەجروبەمان هەیە مامۆستایەک ئیختیساسی نەبووە، زۆر باشتر لە خاوەن پسپۆرێکە باشتر وتوێتەوە. بێگومان لەوانەیە ئەزموونکردنەکە وای لێکردووە کە پسپۆرێتی خۆشی نەبوو، بەڵام لە وانەوتنەوەکەدا سەرکەوتووە. مامۆستامان، سەبارەت بە مامۆستایانی دەرەوەی شار، بە تایبەتی گوندەکان، پێم وابی لەوێ زۆر پسپۆریت ڕۆل ناگێڕێت لەوەی کە مامۆستایە پسپۆری مەسەرەن وەرزشە یاخود مامۆستای وانەی وەرزشە، بەڵام کە پێویستی بوو دەتوانێت وانەیش تر بڵێتەوە. بەڵێ مامۆستا، بە نسبەت ئەوە مامۆستا، ئێستا زۆربەی گوندەکان وانە بێژن، وانە بێژەکانیش زۆربەیان یعنی اختصاصی خۆیان نییە، پسپۆریان تیا نییە. ئەگەر پسپۆریشیان تیا بێ، پسپۆڕێکەی بەو شێوەیە نییە کە تۆ مەسەلەن. پسپۆرەکەی زیندەوەرزانیە زیندەوەرزانیە بێت بیرکاری بڵێتەوە دێ بیرکاری ئەڵێتەوە زانست ئەڵێتەوە یاخۆد بابەتی کە بۆ نمونە کۆمەڵایەتی ئەڵێتەوە بابەتی کۆمەڵایەتی مێژوو ئەڵێتەوە ئەوە لە اختصاصەکەشیان نیە بەڵام زۆر جار ئەبینیم ئەو مامۆستا ئەو وانە بێژە یا ئەو مامۆستای کەوا پسپۆر نییە لەو بوارە خۆی داواکە ئەڵێ من ئەو بابەتە ئەو بابەتەم بدەیە یاخود مامۆستاش ئەزانێ شارەزای ئەو مامۆستایە چەند ساڵێکە لەگەڵێتی ئەڵێ لە عەرەبیا سەرکەوتووە لە ئینگلیزیا سەرکەوتووە ئەو بابەتانە دابەشەکاتە سەری. مامۆستا دەگوترێ کارگێڕی قوتابخانە کە دەڵێن کارگێڕی قوتابخانە مەبەستمان کێ و کێ چەند کەس دەگرێتەوە یاخود چەند پلە و پۆست لەو قوتابخانەیە دەگرێتەوە؟ بەڵێ مامۆستا گیان کارگێڕی قوتابخانە بریتییە لە بەڕێوبەر و لە دوای چەند یاریدەدەرێک و بەڕێوبەر هەیە سێ دوو یاریدەدەری هەیە سێ یاریدەدەری هەیە هەیە چوار یاریدەدەری هەیە یاریدەدەرەکان ئەرکیان جیاوازە؟ دوو دەوامە بەڵێ ئەرکیان جیاوازە و لەگەڵ ئەوەشدا سەرەکەی نووسەر هەیە لە قوتابخانەکە نووسەرەکانش هەر لە بواری کارگێڕین هەر لە بواری کارگێڕین و ئیشی ئیشی کارگێڕیەکەن ئیشی ئیداراکەن بەڵام بەڕێوبەر دێ ئەرکەکان دابەش ئەکاتە سەر بۆ نموونە دابەشەکاتە سەر یاریدەدەری کارگێڕی لەگەڵ یاریدەدەری یاریدەدەری قوتابیان یاریدەدەری کارگێڕی کاروباری قوتابیان یاریدەدەری کارگێڕی کۆمەڵێک کاریەک ئەداتێ بۆی دەستنیشانەکە لایەنێک کارگێڕێکانە بۆ نمونە سجلی قید عامە بینوسێتەوە و دوسینەکانی بکا و نمرەکان نمرەکان لە لای ئەو بێ و و خشتە خشتە دانانە خشتە دانان خشتەی وانەکانە کە چۆن هەمووی لای جێگری ئەوە جێگری بەڕێوبەرە بەڕێو ئەدی بەڕێوبەر ئەرکی چییە؟ بەڕێوبەر کۆمەڵی ئەرکی هەیە وەک لە سەرەتا باسم کرد وتم بەڕێوە یەکەم ئەرکی بەڕێوبەر بەدواداچوونی دەوامی مامۆستایانە بەدواداچوونەکە لەوێ وەکو سەرکردەیەک وەکو سەرکردەیەک لەو لەو قوتابخانەیە لەو جێگەیە سەرکردایەتی ئەو جێگایەکە بە دەوامی مامۆستایان و دەوامی قوتابیان و هەروەها دابەشکردنی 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 ئەرکەکان بەسەر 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 مامۆستایانە و و فەرمان دەرەکە زۆر جا یانی مەسەلەن بەڕێوبەر تەنها بەڕێوبەر بۆی هەیە فەرمان دەرکا فەرمانی فەرمانی لیژنەکان دەرەکا فەرمانی کە دەرەکا لە قوتابخانە هەر فەرمانی پێویست بکە بەڕێوبەر بەرپرسیارە لێی ئەتوانێ ئەو فەرمانانە دەربکا بۆ نمونە مەسەلەن فەرمان فەرمانێک دەرەکا فەرمانە ناوخۆیەکانی قوتابخانە فەرمانە ناوخۆیەکانی قوتابخانە بەڕێوبەر توانای ئەوەی نییە کە مامۆستایەک بگوازێتەوە بۆ شوێنێ یانی داوا بکا بگوازرێتەوە. بەڕێوبەر داواکا لە سەروی خۆی لە سەروی خۆی وەکو داواکاری بەس. بەڵێ سەرپەرشتیاری هەیە سەرپەرشتیاری ڕەخنەگری هەیە سەرپەرشتیاری هاوڕێی ڕەخنەگر. کەواتە ئەوە ئەو سیسیلە مڕاجەعەیە لە بەڕێوبەرەوە بۆ سەرپەرشتیار و ڕەخنەگر و دواتریش بۆ پەروەردە. هەندێ جاش بەڕێوبەر لەگەڵ لەگەڵ خۆیەتی خۆیەتی و میلاکە لە بەڕێوبەرایەتی پەروەردەیە لەوێ سەردانیان ئەکا و داوا ئەکا ئەڵێ بە پێی ئەو خۆی هەمووی سیستەمە لەبەر دەستیایەتی بەڕێوبەری زاتیەیە ئەبینی لێدا بەڵێ تۆ مامۆستایەکت پێویستە یا مامۆستای بەڵێ مامۆستای عەرەبیت پێویستە ئێمە مامۆستای عەرەبیت بۆ دابینەکەین ئێستا لە زیاتر لە ڕێگای سیستەمی ئی پەروەردە لە ڕێگای سیستەمی ئی پەروەردەیەوە بەڕێوەچێ و سیستەمێکی زۆر جوانە و زۆر لە ساڵان دواتر باس لەو سیستەمی ئی پەروەردە دەکەین بەڵام بە هەر لە چوارچێوەی ئەوەدا بەڕێوبەرێک چ کاتێک توانای ئەوەی هەیە کە دەست بەکاربوون بۆ مامۆستایەک نەکا کە تازە هاتووە یاخود بە پێچەوانەوە دەست لە کار هەڵگرتن بۆ مامۆستایەک نەکا کە دەیەوێ بڕوا چ کاتێک ئەو دەستەڵاتەی هەیە کە. بەڵێ مامۆستا گیان ئەبینی مامۆستا مەس بۆ نمونە وەکو هەر لە سەرەتای جەناب جەنابت فەرمووت دوو مامۆستای ئینگلیزی هەیە ئەو پێویستی بە مامۆستایەکە بەڵام جێی مامۆستاکەی کەشی کردووەتەوە ئەبینی مامۆستایەکی کە مامۆستایەکی کە مامۆستایەکی کە ئینگلیزی بۆی دێ ئەوجا بە هەر ڕێگەیەک بێ، بە ڕێگای سەرپەرشتیارەکانەوە بێ، بە ڕێگای پەروەردە بێ، بە ڕێگای ناسین و دۆست و ئەوانە بێ، هەرچیەک بێ، دێت ئەو ئەڵێ کاکە من دوو ماوە لە جیاتی ئەوەی کە مامۆستایەکی ئینگلیزیم مامۆستایەکی ئینگلیزیم هەبێ، من دوو مامۆستای ئینگلیزیم هەیە. وا باشە من ناتوانم تۆ وەربگرم، ناتوانم موباشەرەی تۆ بکەم، دەست بەکاربوون بۆ تۆ بکەم، لەبەر ئەوەی زیادە لە میلاکم خۆی زیادە. لەو کاتێ ئەتوانێ بە سەروی خۆی بڵێ و بە سەرپەرشتیار بڵێ و سەرپەرشتیاریش بەڵام ئەوە ناکاتە ڕەتکردنەوەی بڕیارێکی وەزارەت؟ بەڵێ بەرێ وەڵا ئەوە ڕەتکردنەوەی بڕیاری وەزارەتە و بەڵام زۆرجارش ئەبێتە هۆی تێکچوونی باری قوتابخانەکە. دەبێ بەڕێوبەر ڕەچاوی باری قوتابخانەکە بکا وەکو ماڵی خۆی وەکو ئەوەی ئاخر لێرەدا مەسەلەن ڕۆڵی بەڕێوبەر دەردەکەوێ و هاوسەنگیەک دروست کات لە نێوان بوونی میلاکات و بەڕێوەچوونی کاروبارەکانی قوتابخانەدا. مامۆستا هەمیشە دەوترێ بەڕێوبەری سەرکەوتوو ئەوەیە کە بە بەردەوامی ئامادەیی هەیە، حزوری هەیە لە قوتابخانە. ئەو بەڕێوبەرانەی کە زیاتر پشت بە یاریدەدەرەکان و ستافی کارگێڕی قوتابخانە دەبەستن، هەموو ئەرکەکان لەسەر شانی خۆیان لادەبەن، دواجار بە کۆمەڵێک کێشە و ئالنگاریەوە دەگەڕێنەوە قوتابخانەکان کە لەوانەیە دەرەقەتی نەیەن. بەڵێ زۆر جار مامۆستا گیان بەڕێوبەر بەڕێوبەر کاتێک کە بەرپرسیارە لە هەموو ئەرکەکان و لە بەرپرسیارەتی هەموو چاک و خراپی قوتابخانە دەگرێتە ئەستۆ بەڕێوبەر ینی کاتێک کە ئیشەکان کارەکانی دابەش ئەکاتە سەر یاریدەدەرەکانی بۆ ئەوەی کەوا خۆی وەکو لە بیدایە وتمان سەرکردەیە و عەرەب دەڵێ کیفما تکون المدیر تکون المدرسە یانی قوتا تەمەشای بەڕێوبەرەکە ئەکەن بەڕێوبەر هەیە هەزار قوتابی بەڕێوە با بەڕێوبەر هەیە 30 40 مامۆستا هەیە هیچ کێشەیەکی نییە بەردەوام لەگەڵیانە دەبێ ناخیان بخوێنێتەوە دەبێ لە ڕووی بزانێ ئەو مامۆستایە کێشەیەکی هەیە یا ئەوەی هەیە دەبێ بەڕاستی زۆر بە حەزەرەوە هەڵسوکەوت لەگەڵ مامۆستاکان بکا، زۆر بە هێمنیەوە، هەڵچوونی کەمتر بێ لەوانی دی، ئەبێ جیاوازی هەبێ، ئەبێ جیاوازی هەبێ بەڕێوبەر لەگەڵ مامۆستاکانا، چونکە ئەو سەرکردەیە لەو قوتابخانەیە، وەکو سەرکردەیە، سەرکردەش دەبێ دڵی گەورە بێ، لێبوردنی هەبێ، ئەو مامۆستایەک وا وا ئەوە ڕێکەکەوێ کەوا تاخیر دێتە قوتابخانە، من زۆر جار مامۆستا هەبووە تاخیر هاتووەتە قوتابخانە و تەنها تەمەشایم کردووە و بەخێراتنم کردووە، خۆی زانیوێتی کە من ئەزانم، بەڵام زۆر جار بەڕێوبەر مامۆستایەکی عاجز کردووە، ئەبینی ئەو بووەتە هۆی ئەوەی کەوا بە درێژایی ساڵەکە ئەو مامۆستایە وانەکەی وەک خۆی نەڵێتەوە، باش نەڵێتەوە، حەقی بابەتەکە نەدا. لەبەر ئەوە وا باشە حاڵەتی نەفسی مامۆستاکان بخوێنیتەوە و هەریەکە بە هەریەکە حاڵەتێکی نەفسی تایبەت بە خۆی هەیە، مامۆستاش مامۆستا هەیە لە ڕێگای زۆر دوورە، مامۆستا هەیە منداڵی زۆرە، مامۆستا هەیە توانای ئەوەی نییە لە کاتی خۆیان زوو بگاتە جێ، ئەبێ مەراعاتی هەموو حاڵەتەکانی مامۆستا بکرێ و ئەمڕۆش یعنی ئەمڕۆ لە هەموو ڕۆژەکان زیاتر مامۆستا معاناتی هەیە. مەعلومی جەنابتە مامۆستا ئێستا مامۆستا هەیە ناتوانێ پارەی هاتوچۆ بدا یعنی بێگومان. بەڵێ ئەوجا ئەوە دەبێ هەموو مراعاتی کەواتە بکا. مامۆستا ئەو کێشانەی کە پێشتر لە قوتابخانەیەکدا هەبووە لەوەی کە مامۆستا هەبووە خۆت وتەنی کێشەی لەوانەیە خێزانی کۆمەڵایەتی هەبێ، لەوانەیە کێشەی ئابووری هەبێ، لەوانەیە کێشەی تەندروستی هەبێ، کەواتە بەڕێوبەر دەبێ هەمیشە وەکو چاودێرێکی دادپەروەر، وەکو براگەورەیەک، وەکو خوشکێکی گەورە ئەگەر مامۆسایەک بەڕێوبەرێکی ئافرەت بوو تەمەشا مامۆسایان بکە. زۆر جار دەوترێ بەڕێوبەر جۆرێک لە ڕق هەڵگرتن دروست دەکات بەرامبەر مامۆستایە کە دواجار ئەوەش ڕەنگدانەوەی دەبێت بۆ پرۆسەی خوێندن و بۆ ئەو مامۆستایە کە لە ناو پۆلەکانی خوێندندا وانە دەڵێتەوە. بەڵێ بەڕێوبەر نابێ ڕق هەڵبگرێ لە مامۆستا، چونکە ئەو ڕۆژانە ژیانی لەگەڵ ئەو مامۆستایە. ئێمەش زۆرجار ئەڵێین هەر وایە لە پەروەردەیە ئەڵێن قوتابخانە ماڵی دووەمە. ماڵی دووەمە ڕاستە بۆ قوتابیان، وەڵی بۆ مامۆستاش ماڵی دووەمە. بەڵام تۆ دێیت لە ڕقی مامۆستا شتێکەکەی یاخود گۆڕانکاری لاوەکەکەی، من گوێمان لێ بووە و زۆر دیومانە بەڕێوبەر ئەو مامۆستایەی بە عەکس و بە زۆر ئەو بابەتەی پێداوە کە خۆی نایەوێ ئەو بابەتەی ناوی بابەتێکی کەیەوێ یا جیاوازی لە نێوان مامۆستایان بکە، ئەوە نابێتە هۆی سەرکەوتنی ئەو قوتابخانەیە. کاریگەری لەسەر ئەو قوتابخانەیەش بەجێ هێڵێ، کاریگەریی نەرێنی بەجێ دێڵێ لەسەر ئەو قوتابخانەیە، ئەو قوتابخانەیە پێش ناکەوێ و باجەکەش قوتابی ئەیداتەوە، چونکە قوتابخانە لە قوتابخانەیە تەوەری سەرەکی قوتابیە. مامۆستا لە جێ ئەبێتەوە، مامۆستا محەمەد نەقڵە بێ، مامۆستا ئەحمەد دێتە جێی، هیچ کێشە نییە، یا ئەو بەڕێوبەرە دەڕوا. بەڵام دواجار قوتابی زەرەرمەندە. بەڵێ. مامۆستا سامان، لە هەموو قوتابخانەیەکدا بەپێی ئەو سیستەمی ئیداریەی کە لە وەزارەت دانراوە، پێویستە کۆمەڵێک لێژنە هەبێ بۆ بەڕێکردنی کاروبارەکانی قوتابخانە. ئەو لێژنانەی کە لە قوتابخانەکان دادەنرێ، دەسەڵات لە لای بەڕێوبەرە کە کێ بەرپرسی لێژنەکەیە و کێ ئەندامی لێژنەکەیە و لێژنەکان چۆن دادەنرێن؟ بەڕێوبەر سەرۆکی لێژنەی ئەزموونەکانە، سەرۆکی لێژنەی پەرەپێدان و پەرەپێدان و کوالێتی. لێژنەکان چەندن؟ وەکو ژمارە ئێمە دەتوانین. لێژنەکان ئەتوانی لە هەر لە قوتابخانەی بۆ قوتابخانەیە جیاوازە، یانی بۆ نموونە لە قوتابخانەی گوندەکان هەندێ لێژنە پێویست ناکا، یانی لێژنەی لێژنەی حانووت مەسەلەن بۆ نموونە هەیە لە ناو شارە لە ناو لە قوتابخانەکانی ناو شارە بەڵام لە گوندا نییە. ئەو لێژنەیە پێویست ناکە مەسەلەن لێژنەی وەرزش هەیە لێژنەی وەرزش لێژنەی وەرزش لە قوتابخانە پێویست ناکە بەڵام بەگشتی لێژنە سەرەکیەکان لێژنەی ئەزمونونەکانە کە بەڕێوبەر خۆی سەرپەرشتێکە لێژنەی یعنی ئەوەیە یانی ئەوەی کەوا تەدقیقی وردبینی وردبینیە لیژنەی وردبینی ئەبینە مامۆستا یا یاریدەدەرێک یەکێ لە یاریدەدەرەکان دەبێتە سەرۆکی لێژنە یا مامۆسایەکی بیرکاری دەکەنە سەرۆکی لێژنە مەسەلەن پەرەپێدانی قوتابخانە پەرەپێدان و کوالێتی بەڕێوبەر خۆی دەبێت بێتە سەرۆکی لێژنەکە و چەند کەسێک لەگەڵیا بێ و یەکێک لە ئەوەکانی خۆجێتی یەکێک لە باوک و دایکەکان ببێتە نوێنەر یاخود لەگەڵ لە هەموو لێژنەیەک پێویستە دای باب ئەندام تێیدا یان هەندێک لە وڵی لە هەندێک لێژنە لەوانە لێژنەی لێژنەی کۆبوونەوەی باوکان و دایکانمان هەیە دەبێت یەکێ لە باوکەکان بێتە سەرۆکی لێژنەکە یاریدەدەر بەڕێوبەر دەبێتە جێگری جێگری سەرۆک لێژ سەرۆکی سەرۆک سەرۆکی لێژنەی دایباب چونکە دەبێت یەکێ لە باوکان و دایکان بێ ئەو لیژنەیە دەبێت تەشکیل بکرێ سەرۆک دەبێ لە باوک و دایکان بێ و جێگرەکەی بەڕێوبەر بێ و دوای مە چەند مامۆستایەک و چەند باوک و دایکێک و و ئەندامێکی خۆجێتی هەبێت لە قوتابخانە بۆ ئەوەی کەوا بەدەنگی بەڕێوبەرەوە بێ و لە خزمەتی قوتابخانەیا بێ. مامۆستا باست لە دایک و باوک کرد پەیوەندی نێوان قوتابخانە کارگێڕی قوتابخانە بە خێزان خێزانی ئەو منداڵانەی کە قوتابین لە قوتابخانەیە دەبێ هەماهەنگیەکە چۆن بێت دەبێت لەسەر ئەساسی ئەو کۆبنەوەی بێ کە لە ساڵێکدا لە وەرزێکدا جارێک دەکرێت یاخود دەبێت ئەو پەیوەندیە لە ڕێگای چیەوە ببەسترێ لە ڕێگای کەسێکی پەیوەستەیە لە قوتابخانەکە ڕاستەوخۆ پەیوەندی بە خێزانەکانەوە هەبێ لەوەی کە قوتابیەک گرفتێکی دەرونی هەیە گرفتێکی جەستەیی هەیە یاخود زۆرێک لە سستی هەیە لە خوێندنەکەی کە بەدواداچوون بکا لە ڕێگای خێزانەکەیەوە. بەڵێ ئێستا هەر لە سەرەتای لە سەرەتای ساڵەوە کۆبوونەوەیەک ئەنجام ئەدەی، کۆبوونەوەکە بۆ ئەوەیە کەوا بۆ یەکتر ناسینە، بۆ یەکتر ناسینە لە نێوان مامۆستایان و بەڕێوبەر و مامۆستایان و لەگەڵ باوک و دایکانی قوتابی دەبێ پێیان بڵێی هەر لە سەرەتاوە کۆمەڵێ داواکاریت هەیە، ئەم داواکاریانەمان بۆ نموونە قوتابێکەت ئەبێ تۆ بە پاک و خاوێنی بینێری بۆ قوتابخانە، ئەبێ نانت دابێ نەبێ نانی خواردبێ لە ماڵەوە، ئەبێ چووبێتە سەر ئاو بە ئیسراحەتی خۆی، ئەبێ زوو بیخەوێنی، ئەبێ زوو زوو بیخەوێنی و لە کاتی خۆی هەڵیبستێنی، ئەبێ وەهای لێ بکەی تێر خەو بێ، یانی بۆ نموونە منداڵێک سەعات یەکی شەو باوکی سەعات یەکی شەو لە دایرە دێت لە جێیەکا دێتەوە لە ئیش و کارێکا دێتەوە، شۆفێری تەکسیە یاخود هەر کارێکەکە ئەبینی منداڵەکەی منداڵەکەیشی لەگەڵیا ئەبێ سعات یەکی شەو دووی شەو بنوێ بەیانی زۆر بە زەحمەت هەڵستێ گەر هەڵیش بستێ زۆر بە خاوی دێ بە سیستی دێتە قوتابخانە ئەبێ تۆ لەوێ لە ڕێگای ئەو کۆبوونەوەیە ئەبێ وەهایان لێ بکەی کاریگەری هەبێ لەسەریان وەکو سەرکردەیەک وەکو سەرکردەیەک قسەکانت پاراو بێ ڕێکوپێک بێ و لە توانای ئەوە هەبێ کە تۆ بتوانی قسەیان بۆ بکەیت، بەڕێوبەر بتوانێ قسە بۆ باوک و دایکەکان بکا و تەئسیریان تیا بکا، پێیان بڵێ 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 من ئەمەوێ بەم شێوەیە بێ قوتابیەکان ئەبێ پاک و خاوێن بێن، ئەبێ جل و بەرگیان خاوێن بێ، ئەبێ نانیان خواردبێ، نانێکی گەرمیان بدەنێ بەیانیان، بە بێ نان خواردن مەیان نێرن، جل و بەرگیان خاوێن بێ، هاتن بۆ قوتابخانە لە کاتژمێری هەشتا دەبێ ئامادە بن لێرە. و هەر وەک چۆن لە تاخیر بن دوا بکەون خراپە قبوڵمان نییە و زووش بێت بۆ قوتابخانە هەمان شێوە ئەبێتە هۆی ئەوەی کەوا گرفت دروست بکا ئەو قوتابیە یانی چی زوو بێت و چیش درەنگ بێ لە هەردوو حاڵەتەکە نابێ ئەبێ تۆ دای بنێک لە ماڵەکەتەوە بۆ قوتابخانەکە 10 دەقیقەیە تۆ 10 دەقیقە زووتر بینێری 10 دەقیقە لە کاتەکە زووتر بینێری ئەتوانی و جگە لەوەش جگە لە کۆبوونەوەش تۆ ئەتوانی مامۆستا ئێستا تاکید من لە قوتابخانەکەی خۆما داوام لە مامۆستایان کردووە ڕۆژانە چاو چاو پێکەوتن بکات لەگەڵ یعنی تەمەشای تەمەشای دەفتەری دەفتەری ماڵەوەی بکە چی پێوە و ئەرکی ماڵەوەی بکە بزانێ ئایا ئەرکەکەی جێبەجێ کردووە نووسینەکەی کردووە بابەتەکەی خوێندووە تۆ لەوێ لەسەری بنووسی و دەستخۆشی لێ بکەیت و یاخود دەستخۆشی لە ماڵەوەیانش بکەیتەوە ئەوان ماڵەوەیان ئاگدار بن هەر بەو بەڕێگەی ئەو دەفتەرە تۆ ئەتوانی لەگەڵ ماڵەوەش پەیوەندیت هەبێ دەستخۆشی بکەی و داوا بکەی لە باوک و دایکەکان ڕۆژانە تەمەشای کتێبەکەیان بکەن و تەمەشای دەفتەرەکەیان بکەن و کاتێکی دیاری کراویان بۆ دابنێن هەم بۆ یاریکردن و هەمیش بۆ خوێندن. مامۆستامان جەنابتان وەکو کەسێکی ئەزموندار لە بواری ئیداری و کارگێڕی قوتابخانەدا ئەو کێشە و مشکلیانەی کە قوتابی هەیەتی بەتابەتی قوتابیە کە ئاستی نمرەکانی نزمە، ئاستی تێگەیشتنی بەو شێوەیە نییە، کێشەکان لە چدا دەبینیەوە؟ لە درەنگ نووستن، لە کێشە کۆمەڵایەتەکانی ناو خێزان، لەو ئامێرە و کەرەستە و کەلوپەلانەی کە ئەلکترۆنین و منداڵ مەشغول دەکەن، لە چیدا زیاتر خۆی دەبینێتەوە؟ وەڵاهی کێشەکان یەکجار زۆرن، کێشەکان هەندێکیان هەندێکیان باوک و دایک سەبەبە، هەندێکیان کۆمەڵگا سەبەبە و هەندێکیان مامۆستا خۆی خۆی ئەبێتە هۆکار بۆ ئەوەی کەوا ئەو کێشانە دروست بێ. من یانی ئەمەوێ باسی ئەزموونی خۆم بکەم. ڕۆژێکیان مامۆستا ساڵی تقریبا 2002 2003 ئەوانە قوتابیەک ڕۆژانە دەرەکرا لە پۆلەکەیا دەرەکرا زۆرم پێ ناخۆش بوو کێ ببینم هێنامە ئیدارە و هێنامە ئیدارە و بزانم کچم تۆ بۆ ناخوێنی وتی وەڵا مامۆستا ئێمە من کێشەم هەیە. کێشەکە چییە کچم؟ وت باوکم ژنی بەسەر دایکما هێناوە و ئێمەی جێ هێشتووە چۆتە جێگەیەکی کە ئێستا ئێمە بەبێ سەرپەرشتین، ئێمە هەشت خوشکین، هەشت خوشکین لەگەڵ دایکمە و کرێچین و معاناتمان زۆرە لە ڕووی جل و بەرگە لە ڕووی ئەوانە. گرنگیم پێدا، گرنگیم پێدا ناوی وتم ناوت چییە؟ وتی ناوم غەمبارە. ئەوە یەکێک لەوانە کە خەتاکە ئەگەڕێتەوە بۆ دایک و باوک تۆ چۆن منداڵەکەت ناو ناو بنێی غەمبار ناوێکی ناخۆشی لێ بنێی کە ئەو منداڵ ببێتە ئەوەیەک لە لەو منداڵەیە ئەو ئەمەوێ بە کورتی ینی ئەوە بڵێم ئەو منداڵە ڕۆژ بە ڕۆژ گۆڕانکاری بەسەر هات ڕۆژ بە ڕۆژ گرنگیم پێدا و ناردم بە دوای کەس و کاریا و پاک و خاوێنتر بوو، ڕۆژ بە ڕۆژ پاک و خاوێنتر بوو، ڕۆژ بە ڕۆژ دەیخوێند و هەستام کردمە مراقیبی پۆل، ئەو کاتە مراقیب هەبوو، کردمە مراقیب و دەست خۆشیم لێ کرد و چەپڵەیان بۆ لێدا و چەند جارێک، وەڵڵاهی ئەو قوتابیە بۆ لە کۆتایی ساڵا بوو بە یەکەمی پۆل، ئەویش بە شایەدی مامۆستای کوردی و مامۆستای بیرکاری پۆلی سێ بوو ئەو قوتابیە و ئەو کردمە بابەتێک، کردمە بابەتێک. ناویشیم گۆڕی، ناویم گۆڕی وتم لەم ڕۆ بەدواوە تۆ ناوت گەشبینە، ئەو ناوم لەو کاتەیە ئەو ناوم بۆ هات، وتم تۆ لەم ڕۆ بەدواوە غەمبار نەما، قوتابیان ناوی چییە؟ هاوڕێکەتان ناوی چییە؟ وتیان گەشبین، چەند جارێک وتیان گەشبین گەشبین، ناو بوو بە گەشبین و گەشایەوە، ئەوشم کردە بابەتێک لە ئاسۆی پەروەردە بڵاوم کردەوە و زۆر دەستخۆشیان لێ بکرد و پێیان خۆش بوو ئەو بابەتە و گۆڕانکاری بەسەر قوتابی و قوتابی باوک و دایک هۆکارە باوک و دایک هۆکارە هەندێک جا مامۆستا هۆکارە ما قوتابیەک کەمێک ئەوەیکی تایە حرەکەیشی تایە من زۆر جار ئەڵێم ئەگەر قوتابی حرەکەی نەبوو معنای نەخۆشە دەبێ حەرەکەی هەبێ با لێی گەڕێ با هەندێ حەرەکەی هەبێ با بجوڵێ با بە کەیفی خۆی ئاوڕ بداتەوە با بەڵام کەمێ سنوورداری کەی ناشبێ تۆ هەموو هەموو حەقەکانی لێ بسێنیتەوە. بەڵێ مامۆستامان باست لە ئاسۆی پەروەردەیی کرد کەواتە باس لە شتێکی تر دەکەین جەنابتان کەسێکی ئەزمونداری لە باری نووسینی بابەتی پەروەردەیی ئەم شێوازی ئیشکردنە لەسەر پەروەردە بۆ کەی دەگەڕێتەوە؟ مامۆستا گیان من لە ساڵی من خوێندنم بە عەرەبی بووە، خوێندنم دیراسەم بە عەرەبی بووە، بە هۆی ئەوەی کەوا ئێمە لە کەرکوک لە کەرکوک تەرحیل کراین گوازراینەوە گازراینەوە شاری هەولێر، بەڵام خۆم فێری کوردی کرد هەم خوێندن خوێندنەوە و هەم نووسین خۆم خۆمم فێر کرد، بەڵام پەرەم پێدا لە ساڵی 2005 لە 2005 بابەتێکم نووسی بابەتێکی سیاسی بوو، ئەو کاتە بابەتی پەروەردەی نەبوو، بابەتێک بوو بە بەوەی بە ناونیشانی چیاکان دۆست و پشت و پەنامان بوون. بابەتەکەم نووسی و دامە بردمە ڕۆژنامەی خەبات، لە ڕۆژنامەی خەبات دوای 10 ڕۆژ بڵاو کرایەوە، کە بڵاو کرایەوە و مانشێتێکی گەورەی بۆ نووسرابوو، مانشێتێکی گەورەیان بۆ کردبوو، چیاکان دۆست و پشت و پەنامان بوون، زۆر دڵخۆش بووم بەو کارە. زۆر دڵخۆش بووم بەوەی کەوا بابەتی من بڵاو بۆتەوە لە هاندانێک بوو. هاندانێکی زۆر باش بوو. هەستام دەستم کردە نووسین، دەستم کردە نووسینی پەروەردەیی، چونکە من لە بوارەکەی خۆما بنووسم، لە بواری مێژوو بنووسم کە خۆم مامۆستای مێژووم، چەند بابەتێکی پەروەردەیی، چەند بابەتێکی مێژوویی، چەند بابەتێکی سیاسی لە ئاسۆی پەروەردەم بڵاوم کردەوە و لە دەنگی ئەنفال و لە ڕۆژنامەی خەباتە کە ڕۆژنامەیەکی ئەوەیە یانی چەند بابەتێکم بڵاو بۆوە زیاتر لە 30 40 بابەتم بڵاو بۆوە بە تایبەت لە ئاسۆی پەروەردە زۆر خۆشحاڵە بووم کاتێکە بابەتەکەم بڵاوە بوو و لە گۆڤارێکە ئەو گۆڤارە دابەشەکرێ بەسەر هەموو قوتابخانەکانە و زۆربەی مامۆستایان ئەیبینن زۆر پێی دڵخۆش بووم. بەڵێ مامۆستا باس لە ڕاهێنان و بەشداریکردن دەکەین بەشداریکردنی قوتابیان بۆ ئەو ساڵ کۆمەڵێک ڕاسپاردە و ڕێنمایی بڕیار دەچوو بە نمونە بە پشووکردنی ڕۆژانی شەممە بە هەر لەوە دەست پێ بکەین ڕۆژێک لە هەفتەدا کرایە پشوو کەواتە بۆ هەر قوتابیەک پێنج وانە خرایە سەر ڕۆژەکانی تر. ئەوەی کە جەنابت ئێستا دەیبینی و ئەو کاتەی ئێستا خوێندن کراوە ئەو مانگ و مانگ و نیوەی کاریگەری هەبووە لەسەر وەکو فشارێک بێ لەسەر قوتابیان لەوەی کە زۆری وانەکان و یاخود مامۆستا پێڕانەکە وانەکان بڕێتەوە؟ بەڵێ کاریگەری ئەرێنی هەبوو و کاریگەری نەرێنیشی هەبوو لە عەینەن کاتە. کاریگەری ئەوەی هەبوو کەوا تۆ ڕۆژی هەینی ڕۆژی هەینیمان هەیە لە هەفتەیەکە لە ڕۆژی هەینی کاتێ ڕۆژی پێنجشەم ئاخر دەرس مامۆسا دەرسی لەگەڵ یابێ هەتا هەتاکو نیوەڕۆ یا هەتا ئێوارە دوایی ڕۆژی هەینی دەست پێکا ئێمە زۆر مامۆستایان زۆر هەوڵیانەدا قوتابیان سارد بوونەتەوە لە دەرسەکانە لە بابەتەکانە چۆن گەرمیان کەینەوە چونکە ڕۆژێک دابڕاون ڕۆژی هەینی بەسەرا هاتووە زۆر زەحمەت بوو ئێستا ئەو ڕۆژەش بووەتە دوو ڕۆژ ڕۆژی شەمەش هاتووەتە پاڵی بووەتە دوو ڕۆژ هەم ڕۆژی هەینی و هەم ڕۆژی ئەوە ئێستا کارێکی وامان کردووە لە ڕێگەی پەروەردەوە لە ڕێگەی پەروەردەوە کارێکی وامان کردووە کە ئەو دەرسانە دابەشمان کردووەتە سەر سەر ڕۆژەکانی کەیە ڕۆژی یەکشەم و دووشەم و سێشەم و چوارشەم و پێنجشەم ڕۆژی شەممان دابەش کردووە دەرسەکان وانەکان بۆتە شەش وانە بۆتە شەش وانە بەڕاستی هەم لە ڕووی ئەوەی کەوا بڵین ئەمڕۆ لایەنی ئابووری مامۆستا باش نییە ڕەنگە بۆ مامۆستا باش بێ کە ڕۆژێک نەیە ئیسراحەتی تیا بکا و بەنزین سەرف نەکا و ماددە سەرف نەکا باشە بۆ ئەمڕۆکە باشە بۆ مامۆستایان بەڵام بۆ قوتابیان وەڵاهی من بە ینی بە هەڵی دانێم ئەو کارە کەوا دوو ڕۆژ دوا بکەوێت کە دی لە ڕۆژی یەکشەم دی هەر خۆتش نازانی چۆن هەفتەکە چۆن تەواوە بێ چونکە بێتە دوو ڕۆژ ئەوە لایەنی ئەرێنی و لایەنی نەرێنی هەیە. بەڵێ مامۆستا سەبارەت بە هاوڕێی ڕەخنەگر بە هەمان سیستەمی ساڵانی پێشوو مامۆستایانی سەرپەرشتیارانی هاوڕێی ڕەخنەگر سەردانی قوتابخانەکان دەکەن؟ بەڵێ هاوڕێی ڕەخنەگر مامۆستای بەڕێز مامۆستا شێرزاد من نازانم چۆن ناوی بنێم هاوڕێ یانی ئەو هاوڕێتێت لەگەڵ ناکا ئەو هاوڕێت وەکو هەر وەکو جاران پیان وتووە موفەتیش هەر وەکو شێوازی هەر شێوازە تەقلیدیە کۆنەکەیە گۆڕانکاریی ئەوتۆی تیا نەکراوە یانی دێت دێ بەو مەسەلەن لە وەرزێکا جارێ دوو جار دێت دوو جار سێ جار دێت ئەوە تەقیم ناکرێ بە ڕۆژێک و دوان مامۆستا تەقیم ناکرێ قوتابی تەقیم ناکرێ قوتابخانە تەقیم ناکرێ بڵێ ئەوە. ئاستی چەنە ئاستی چەنە و لە چی ئەوەی کە بەڵام یعنی وها باشە هاوڕێی ڕەخنەگر یعنی هاوڕێ خۆی خۆ جەناب تەزانی هاوڕێ دەبێ خۆت دەستنیشانی بکەیت ئێمە هاوڕێ خۆمان دەستنیشانی ناکەین ئەبینی کەسێک ئەسەپێنێت کە بێتە هاوڕێی تۆ، هاوڕێی ڕەخنەگری تۆ، ئەوجا تۆ بە دڵت بێ یا بە دڵت نەبێ، هاوڕێ هەموومان ئەزانین جیاوازیەکەی لەگەڵ برادەرە، لەگەڵ برایە، لەگەڵ برایە جیاوازیەکەی ئەوەیە تۆ بە خۆت هەڵت بژاردووە و براش ئەوەیە کە سەپاوە بەسەر تۆ ئەو براتە، ئەحمەد براتە و لە باوک و دایکتە. هەر چیەکیت پێ خۆش بێ پێت ناخۆش بێ ئەو برای تۆیە بەڵام هاوڕێکە دەبێت تۆ خۆت هەڵی بژێری. مامۆستایانی سەرپەرشتیار یانی بەو شێوازە مامەڵە دەکەن کە مامۆستایەک یان بەڕێوەبەرێک حەزەریان لێ وەربگرێ ئامادەکاری بۆ بکا بۆ هاتنیان ینی بەڕاستی ینی لە ساڵانی سەتای هاوڕێی ڕەخنەگر کە سەرپەرشتیاری موفەتیش بوو دواتر بووە ئەوە ینی بەشێک لە بەڕێوبەرەکان هەر بەترس دەترسان ینی ئامادەکاریان بۆ دەکرد بۆ ینی دەیان پرسی کەی سەرپەرشیاری پەروەردەی دێن هاوڕێ ڕەخنەگر دێ کەی ئەوەی دەکەن ینی ئەوە وا ناکا لەوەی کە ئەو قوتابخانەی وەکو خۆی هەیە ئاوا دەرنەکەوێ. بەڵێ وەڵا مامۆستا گیان من ڕێزم بۆ سەرپەرشتیاران هەیە و سەرپەرشتیارەکان زۆربەیان هاوڕێی خۆمن و هاوتەمەنی من و لەگەڵما بوونە و پێکەوە مامۆستا بووینە بەڵام وا باشە وا باشە لە جیات لەبەر ئەوەی کەوا ناویان لێ ناوە هاوڕێی ڕەخنەگر هاوڕێ ئەگەر ڕەخنەگرەکەشی لەگەڵ نەبوایە تەنها هاوڕێ بوایە لە ڕووی هاوڕێتیەوە شتێکی باشتر ئەبوو بەڕاستی هاوڕێ بوایە کاتێک کە هاتە ئیدارەوە ئەهاتە ئیدارەوە مامۆستایانی ئەبینی مامۆستایان هەستیان نەکردایە ئێمە هەندێک سەرپەرشتیارمان هەیە هەندێک سەرپەرشتیارمان هەیە پێرارە کە سەردانمانی کردووە ئێستا هەموو قوتابیەکان داواکەن ئەڵێن ئەبی ئەو سەرپەرشتیارە سەردانمان بکاتەوە چەند چەند ڕووی خۆش بوو چەند گفت و لفتی خۆش بوو چەند شێوازی ئەوەکەی خۆش بوو من زۆر جار مامۆستا شێرزاد یعنی داوای لێبوردنەکەم لە کاتەکە دەرسم سەرپەرشتیار سەرپەرشتیار تۆ وای لە قوتابخانەیە کردووە بە درێژایی ساڵەکە دوا بکەوێ ئەو قوتابخانەیە دوا بکەوێ و نە بەڕێوبەر خوڵقی ئەوەی هەبێ نە یاریدەدەر و سەرپەرشتیاریش هەبووە ئەو قوتابخانەی چالاک کردووە ئەو قوتابخانەی وەهای لێ کردووە بە قسەیەکی خۆش بە گفت و لفتێکی جوان بە گفت و لفتێکی شرین وای لەو بەڕێوبەرە کردووە ئەو بەڕێوبەرە بە درێژایی ساڵەکە چالاک بێ و کارەکانی ئەنجام بدا یعنی سەرپەرشتیارەکانش بەدەر نین لە ئێمە هەر لەو کۆمەڵگای ئێمە بەڵام ئەگەر بکرێ زیاتر بتوانن نەرمونیانتر بن لەگەڵ لەگەڵ بەڕێوبەرەکان یا لەگەڵ یاریدەدەرەکان یا لەگەڵ مامۆستایان من پێم باشترە نازانم. بەڵێ مامۆستامان دوا پرسیار پرسیاری ئەوە دەکەم وەکو جەنابتان ئەزمونێکتان هەیە لە بواری ئیدارەدانی قوتابخانە سەرنجت چییە ڕێنمایی چییە یاخود چۆن ئەزمموی خۆت بۆ مامۆسایانی تر دەگێڕیەوە لەوەی چی بکەم بۆ ئەوەی قوتابخانەیەک بە بەڕێوەبەر و بە کارگوزار و مامۆستا و نووسەر و هەموو ئەوانەی لەوێدان جۆرێک تەعامول بکەن وەک ئەوەی لە ماڵێکدان. زۆر جار لەوانەیە کێشە و ئاسەنگ و شت دێتە پێش، بەڵام چۆن وا بکەن وەکو خێزانێک ئەو کێشە و ئاسەنگانە تێپەڕێنن؟ بەڵێ مامۆستا گیان دەبێت بەڕێوبەر بە تایبەت بەڕێوبەر ئێمە باسی بەڕێوبەرمان کرد لە سەرەتا یعنی تۆ لە قوتابخانەیەکە 25 مامۆستات هەیە 30 مامۆستات هەیە چوار پێنج نووسەرت هەیە دوو یاریدەدەرت هەیە سێ یاریدەدەرت هەیە ئەبێ تۆ لەگەڵ ئەوانە هاوسەنگی دروست بکەیت و ئەبێ لەگەڵیانە گفت و لفتت شرین بێ و ئەبێ لە معاناتیان بزانی و ئەبێ سەردانیان بکەی بۆ پۆل و و ئەبێ ئەمڕۆ ئەمڕۆ کێشەیەکت بوو لەگەڵ مامۆستایەکە بەیانی ئەو ئەو حەقدە هەڵنەگری ئەو حەقدە هەڵنەگری ئەوە زۆر زۆر خەراپە بەڕێوبەرمان دیوە دوو مامۆستای نەقڵ کردووە سێی نەقڵ کردووە چواری نەقڵی کردووە پێنجی نەقڵ کردووە ئەوە حەق وایە پەروەردە پەروەردە لەوە ئاگەدار بێتەوە بڵێ کاکە ئەمە یەک خەراپ دوو خەراپ سێ خەراپ یانی تۆ نابێ بەو شێوەیە ئەبێ تۆ لەگەڵیان ئەبێ هەوڵی هەوڵ بدەی چاکی بکەی. ڕێگەی ڕاستی پێ پیشان دەی، پەروەردیانە بۆی بڕۆی، بەرەو پێشی ببەی، بزانە خەلەلەکەی لە کوێیە، کێشەکەی لە چییە. گەر قەیسێکە مامۆستا هەیە ئەڵێ مامۆستا وەڵی من دەرسی پێنجەمم بۆ دامەنێ، چی ئەبێ تۆ بە دەرسی پێنجەمی بۆ دامەنێ؟ مامۆستا گیان وەڵاهی ماڵمان زۆر دوورە و وەڵاهی من بە سەیارەی خەت دێم و ئەگەر بکرێ دەرسی یەکەمم بۆ دانەنێی. یانی تۆ ئەتوانی فرو عەرەب بە عەرەبی ئەوترێ فروق فەردی، فروق فەردی بکەیت لە نێوان مامۆستاکان، لە نێوان تەڵەبەکان، وەک چۆن تەڵەبەیەک چاوی زەعیفە بیێنیتە پێشەوە دایبنێ، قوتابیەک گوێی گرانە بیێنتە پێشەوە، قوتابیەک زمانیت زۆر تەواو نییە هەوڵ بدەیت زیاتر قسەی پێ لەگەڵ بکەیت و ئەوانە. مامۆستاکانیش بە هەمان شێوەیە ئەگەر بە یەک خێزان بە ڕێزگرتن و بە خۆشەویستی و بە تەبایی لە نێوان دەستەی مامۆستایانە هەبوو لەگەڵ بەڕێوبەرە وەڵای قوتابخانەیە سەرکەوتووە بێ و نمونەشمان زۆرە بۆ قوتابخانانە من ئەتوانم ناوی چەندین قوتابخانە بڵێم بەدەر لە قوتابخانەی خۆم من باسی قوتابخانەی خۆم ناکەم. بەڵێ. بەڕێز مامۆستا سامان ئەنوەر بەڕێوبەری قوتابخانەی بیۆکەی سەرووی بنەڕەتی مامۆستا گیان زۆر سپاس دەکەین کە لەم بەرنمەیە لەگەڵماندا بووی. زۆر سپاس بۆ جەنابتان سپاس بۆ بینەران زۆر زۆر سپاس. سپاستان دەکەین. سپاس بۆ پێش. سپاس بۆ ئێوەش بینەرانی تەلەڤیزیۆنی پەروەردەی. تا ئەڵقەیەکی تری بەرنامەی ئەزموونی پۆل لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست بەیەک دەگەینەوە. بە خواتان دەسپێرین. خواتان لەگەڵ.